بینەرانی ئازیز دەزانن ڕۆژانە ئێمە بڕگەی خوانی ڕۆژێکی نوێمان هەیە، بیرۆکەی جیاواز جیاواز پێشکەش بە بینەرەکانمانەکەین. لە بەرەوی ئێستا بەیانە خاتونە ئازیزەکان یاخود ئەو هاوسەری خاتونە بەڕێزەکان ئەتوانن لێستاوە بچن ئەو کەلوپەل و پێداویستیانە بکڕن بۆ بەربانگی ئێوارە ئامادەکەن. ئێمە خواردنێکمان هەیە، با باسی ماڵی خۆمان بۆ بکەم. بۆ بەربانگ چیمان هەیە؟ ئێمە بەنیازمەم ئێوارە یاپراغ دێنم، یاپراغی سڵق. لە ماڵەوە نیم کات. ئەخر دە ئاری لە دوێنێوە پێم وتی کوڕەکەمان حەزی لێیەتی، گوناحە بێ لێنی نوانیە؟ ئێ لەبەرەوە گرنگە بەیانیان کە یاخود لە بەربانگە بەشێکی زۆر لە دایکان لەگەڵ باوکان ئەڵێ بۆ ئێوارە چی لێنین، بۆ بەربانگ چیمان هەبێ. بۆیە لە بڕگەی خواردن، لە بڕگەی شێفی ڕۆژێکی نوێیە ئەو خواردنانە دروست دەکەین کە بۆ بەربانگ هەم سوکەڵەن، کێش قورس ناکە، خەواڵوو ناکە و لێکا کە کالۆریی کەمی تیا بێ و کێشت دابەزێ و تەندروستیش بێ. جا خواردنی جیاواز جیاوازیش ئەمە زۆر گرنگە، تۆ هەموو ڕۆژێک هەر برنج و شلە ئامادەکەی ئاری دڵنیابە لەوەی کە ئیتر بێزارەبی لێی وەنیە، بۆیە گرنگە گۆڕانکاری لە خواردنەکانا بکەین و ئێمەش لە پرۆگرامی ڕۆژێکی نوێ لە ڕێگای شێفە بەڕێزەکەمانەوە هەوڵی ئەوەین کە خواردنە جیاوازەکان پێشکەش بە بینەران بکەین بۆی کە بتوانن بۆ بەربانگ ئیشەڵا سفرەوخوانێکی جوان و ڕازاوە ئامادە بکەین. با بچین بۆ لای شێف ڕەوش. ئەمڕۆ من هەنێ شتە بینم. ئیتر نازانم ئەو شتانەی کە دروست دەکرێت جارە مریشکی تایە. بە دڵی تۆیە وەنیە؟ تەسەوڕەکەم. شێف بەیانی باش. شێف بەیانی باش. ئەحواڵت چۆنە؟ شێف ئەمڕۆش چاک ڕازانوتەتەوە سەر مێزەکە، پێمان بڵێ چی دروست دەکەی؟ ئەمڕۆ بەتەمای ستێکی مریشکین. بە چ سۆسێ؟ سۆسی قارچک لەگەڵ کۆمەڵێ سەوزەواتە، بڕوکلی لەگەڵا بێ، پەتاتەی کوڵاوی لەگەڵایە. پەتاتەکە کوڵێنین و دوایی لەگەڵ ستێکە ئامادەیەکەین، گێزەر، گەنمەشامی، قارچک. باشە شێوازی ئامادەکردنەکەی چی یان پێش ئەوە بۆچی ستێکی مریشک هەڵبژارد ئەمڕۆ کە ئامادەیکەی؟ ئەمڕۆمان شەممە با تەندروست بێت خواردنەکەمان. تەندروستە ستێکی مریشک وایە؟ تەندروستە، چونکە ئێمە لێرەش ئەگەر سووریکەینەوە بە کەرە سووریەکەینەوانێ، بە زەیت سووری ناکەینەوانێ، بە کەرە ئامادەیەکەین. باشە هەندێک ئامێر هەیە ئەو ئامێرانەی کە grill و ئەوانەن کە بە کارەبا ئیشەکەن، بۆ ئەوانەش ئەتوانی ستێکی پێ ئامادە بکەی؟ بە grill یش ئەبێ بەڵێ، بە air fryer مان هەیە دەستکەکەی پێوە دەریەکەی ئەتوانین لەوەشا سووری کەیتەوانی، ئەوەشی زیانێکی نابێت. لە تاوەشا هەر بە کەرە سووری کەینەوە زیانی نابێت، سەر grill یش بێ هەرەبێت ئاساییە، لە فڕنیشا بێ هەرەبێت. باش واتا سۆسەکە خۆت بۆ یەگریتەوە بۆی دروستەکەی، هەندێک کەرەسەکان ئەکرێ باسی کەرەسەکان بکەین. هیچ سنگی مریشکمان پێویستە؟ بۆ ستێکە سنگی مریشکمان پێویستە بەڵێ، ئەمە بۆ بابەتی پرۆتینەکەی. باشە. لەم لاوە کە جوانکاریی بۆ بکەین و ئیسفادە لە سەوزەکە بکەین پێویستمان بڕوکلیە، پێویستمان بە قارچکە، گێزەر، گەنمەشامی. ئەمە بۆ جوانکاری دەوروبەری. بۆ جوانکاری دەوروبەری بەڵێ. بەڵام بۆ خەڵتەکە و ئەوە چییە؟ بەهاراتەکانی ئێستا ئاشنایەکەین پێیان. لەگەڵ ئەوەشا پەتاتی کوڵاومان هەیە، ئەویش بە ڕۆزماری و کرێم حازری ئەکەین، ئەتوانی بە شیریش حازری کەی. بۆ ستێکەکە بێمە چەندین. وابزانم بەشەمێڵ و ئەوانەی پێڵێن کە پەتاتەکە. ئەو بەشەمێڵ بە ئارد و بە کەرە و شیر دروست دەکەی. ئەمڕۆیان. ئەی ئەمڕۆ هەر بە کرێم حازری ئەکەین ئێمە ئینشاڵڵا. باش. شێف ئەمە من زۆر هیوایەتم لە دوکانی ترشیاتەکان ڕۆژە باسم کرد. تۆ حەزەکەی ڕۆبە هەناری پێوە هەناری پێوە زۆر خۆشە. وانیە؟ ئەوە بۆچی بەکارێنی؟ ئەوەش هەر بۆ ستەیەکەیە، بۆ جوانکاری. باشە شێف، پێش ئەوەی کە تۆ سنگەکە لەناو کەرایە سوورکەیتەوە، پێشتر ئەم سنگە پێویست ناکا خۆش بکەی؟ بۆ نمونە چەند کاتژمێرێک داینێی؟ ئێستا خەریکێ بین خۆشیەکەین، ئەویش چەندین ڕێگامان هەیە بۆ خۆشکردن، بە عەسارە بێ یاخود بەبێ عەسارە بێ. من بۆ ئەمڕۆ تۆ پێش ئەوەی دەست کەی بە جنین و ئەوە، ئەم ئاوە کوڵاوانەت بۆ چیە لەوێ هەیە؟ ئەمەیان بۆ سەوزەواتەکەیە، بۆ بڕوکلی و گوێزەرەکەیە، چونکە تۆزێ بێ نەرم بێتەوە بۆی دان عەزێت نەیە. ئەی بۆ تێ ناگەی؟ با ستینەکە ببڕم ئەنجا دەیکەم. ئاها باشە دەی وەڵا. ئەوە کەمی پێ ئەمەشیان بۆ پەتاتەیە کە بکوڵێ. باشە ئێستا دەسەکەین بە شێوازی لەتکردنەکەی بکەین. لەتکردنەکەی زۆر گرنگە ئەمە شێف، پێمان بڵێ چۆن سنگی مریشک لەت بکەین بۆ ستێک. عادەتەن ئەمە سنگی مریشکەکەیە. باشە. باشە. ئێمە ئەم زیایی لێ یەکەینەوانێ بابەتێکی تر بەکارێت. ئەم چەق و شاڵانی کە پێوێتی توانین ئاوا لێکەینەوانێ. ئەمانە بۆ لێکەیتەوە بۆ جوانی یان؟ نەوەڵا هەر فڕێیان بەکارنایەنم. باشە یانی ڕێک تەنکێکەیتەوە. ئەتوانین بەم شێوەیە دایبنین. بیکەی بە یەک پارچە یان توانین بیکەی بە دوو. با بڵێین. باش. ئاوای لێ دەرەچێت. زۆر چاکە. ئەمە دانەی تریش بکەین بەبێ بە پولە بێ. ئەو بەشە نەرمە هەر ئەبێ لێکرێتەوە شێف. بۆی ڕێک بێت بۆ ئەم پارچەیەمان بە شێوەی ستێکی جوان دەرچێت. شێف ئەوە لەوە ئەچێ چونکە تەنکە زووتریش پێ بگا لە چاوانی ترا وەنیە؟ ئەم بەشەیان با بڵێین ئەمەیان ناکە بەشی سەرەوەی بەشی خوارەوە لەمە بۆ خوارەوە ئەمە شێوازێکی ترەکە ئاوا دەرچێت. بە باڵی پەپولەی. ئەم بەشەیان لەگەڵ بەشی ناوەڕاستیا بۆ بابەتی کنتاکی و strips ەکان بە کەڵک دێت باشترە. وەک لەم بەشەی سەرەوەیان وا بێت. باشە. ها کەواتە توانی سوودی لێ وەرگرین سافێکی تایە تۆزێ بۆ برژان ئیزعاجە. وایە. بەس ئەم بەشەی ناوەڕاستیان زۆر باشە بۆ بابەتی strips و کنتاکی و nugget و ئەمانە باشترە. دیکەشمان هەیە وانە؟ وەڵا تاقێک هینەکەین بەس ئەمە بەس ئەمە بەسە. زۆر باشە. پێویستمان بە خەردەلە. خەردەل. بەڵێ. کەوچکێکی چێشت کەمتر خەردەل. کەمتر بەڵێ. ئەمە بتاق نزیکەی بۆ 250 گرام 300 گرامێک لە سنگ. کەوچکێک چێشتی خەردەل. پاپریکای شیرینمان پێویستە. پاپریکای شیرین. پاپریکای شیرین ڕۆن و بۆی جوانەکە مشکەکەمان. کاریمان پێویستە. ئەمە نیو کەوچک چێشتی هەمی ئاوە ڕۆباڕەوە چونکە مریشکەکەمان کەمە ئێمە. ڤیجیتا بەکارێنین ئەمە چی بوو ڤیجیتا؟ ڤیجیتا باشە خوێی تۆز زەنجەبیل بەکارێنین چونکە زەرورە بۆ مریشک. باشە هەر ئەبێ ئاوە بە powder ی بێ زەنجەفیلەکەم؟ توانی بە پارچە پارچەی بچووک بیکەیتە ناویوانی. توانی بە واتە بە fresh. بەڵێ یەک تۆز بیبەری ڕەشیشمان پێویستە بێ. حاڵەتی ڕەش. ئەوەی تر چیە شێف زیرەیە؟ ئەمەیان ڕۆزماریە بۆ پەتاتەکەی. بۆ پەتاتەیەوە. بەڵێ زیتی زەیتون. ڕۆزماری بۆ بە fresh ی بەکارنانی نابێ؟ بۆ نا. بێنین؟ حەزت نابێ؟ باش کاک ئەحمەد ئەگەر لێرەیە تۆزێک ڕۆزماریمان لە باخەکەیا بۆ بکاتەوە بۆمان بێنێ ئەگەر هەر نەیتوانی خۆم لێرەوە ئەچم لەو دیوە بۆت هێنم ئەچوینەوە شێف ئەشتوانم لێرەوە بچم خۆم. بەیەکیشەوە چین. شێف وەڵا بەیەکیشەوە ئەچین. باشە دای بەیەکەوە ئەچین دەی. ئەتوانین کەوچکێک دوو کەوچک لیمۆش بەکارێنی بۆی. ئاوی لیمۆ. ئەوە چەنێک ئەبێ داینەی لەناو ئەم گیراوەیە شێف بۆی تام و چێژ وەرگرێ؟ تا زیاتر تیای بمێنێتەوە باشترە خۆشتر ئەبێت تام و بۆنەکە هەڵەمژێت بەس ئێمە چکە وەرنامەیە ئەگەر نیو سەعاتیش 20 دەقەش تیای بێ ئاساییە. باشە شێف ناتوانانی بەو چەتاڵە ئاوە کون کونیکەی بۆی زوو ئەو خەڵتە و تێکەڵی گرتووتەوە. ئەویش دەتوانین بەس چونکە ئێمە تەنکمان کردووە تەنکمان کردووە کێشەی گەورە نییە بەس دەتوانین بیشی گۆشتی سوور باشتر بێ وەنێ شێف ئەو تەریقەی ئاری کە باسی بۆ هەمووی گونجاوە ئەم تەریقەیە چونکە تۆ هەر شوختێکی تێک یا کونێک کە بچێتە ناو گۆشتەکەوانێ ئەو تام و هەڵیەمژێ ناوە. باش باش ئەمە وەکو ستێک. ئەوە وەکو ستێک. ئەوە داینێ تۆ خۆش بێ. بەڵێ. شێف وتە ئەمڕۆ بە سۆسی قارچکەی کەی؟ بەڵێ. ئەی من زۆر حەزم لە سۆسی لیمۆیە شێف سۆسی لیمۆش زۆر خۆشە بۆم ستێکە سۆسی لیمۆ چۆن دروست دەکرێ؟ سۆسی لیمۆ ئەمێ زانیاری لێ وەرگرم بزانم چۆن دروست دەکرێ. دەکەین بە ستێکێکی یا بڵێین salmon. ئەها salmon بە سۆسی لیمۆ بێ؟ سۆسی لیمۆ دروست دەکەین و تۆش فێرەبی لێوەی. دە ئیشەڵا باشە. ئێمە ئامانجمان لێرە ئەو خواردنانەی کە دروستیەکەین مەبەستمانە بۆ بەربانگ ئەو خواردنانە بن کە تەندروستن بەدڵنیاییەوە وەی فریاکەون بینەرە ئازیزەکان فریاکەون بیکڕن. فریاکەون کەرەستەکانیش سادەن بەڕاستی هەموو کەرەستەکان ئەوەنەشی تێ ناچێ بەخوا. وای جا ئێرە ئاری ئێمە سەعات پێنجی ئێوارە باسی خواردن دروستکردن کەین و ڕۆژوانان حەزیان لێ بەخوا فریا ناکەون ئامادەی کەن وانە بۆیە لە بەیانیا ئێمە پێشکەشتانەکەین بۆی بە ئیسراحەت فریای ئەوە بکەون هەموو کەرەستەکان ئامادەکەن و ئیشەڵا بۆ بەربانگ لەسەر سفرە و خوانەکانتان هەبێ گەر حەزتان لێ بوو. گوێزەرەکانمان بەم شێوەیە لە تۆزە زەردێکەی. بەم شێوەیە جوانترە. ئەوە شێف چۆن لەتە کرد من زۆر حەزم لەو شێوازی لەتکردنەیە. ئادی گێزەرە بگرە بە دەستەوە با بزانم ئەو چۆن لەتێکە یەک دەقە. ئەمەمان لێ کردەوە. ئەها ئێ تەواو فێر بووم. تخوا نەدەزانی؟ بۆ خوا ئاری ئەو فکرەیەم نەبوو ئاوا. چەقۆگرتن چەقۆگرتن ئاوا نییە شتێکە بڕی بم. عەیبی چیە شێف؟ دە باشە ئەو تۆزە بێڵەرەوە. وانە شێف زانە ڕاستیانە ئەمە نینۆک بۆچی کراوە تەبعەن من نینۆک گەشەم نییە ئەمە بۆ کراوە کە نینۆک بەر نینۆکە کەوێ. بگری دەستی خۆتە بڕی. ئەی دەست خۆش. شینەکەشە وایە شێف قسەکەم تەواوە. ئەمە ئەگەر بتێ هەموو یەک قیاس دەرچێ بەم چەقۆیە کە بەرزێکیتەوە بیات لەمەت. بیان لەمەشت وانی ئانی کەواتە بێ دەست کای لەمە ئەمە هەمووی یەک قیاس دەرچێ. شێف تخوا خۆ بیکە. ئەخە بۆ گوێزەر نابێ وایە. نە شێف بە قوربانەوە با ئاری شێفیش دەست خۆی نەبڕێ. شێف ها ئەوە ڕۆزماریشیان بۆی ناین بەڵام نەشۆراوەتەوە بێ پاک پاک بیشوینەوە. ڕۆزماری fresh لە باخەکەی کورساتە. ڕۆزماریمان زۆرە بۆیە لەبری ئەوەی بە وشکی بەکاری بێنین ئەمڕۆ هەوڵەین بە fresh ی ڕۆزماری بەکاربێنین شێف ئەمە دوای خۆ دەیشویتەوە ئەمە شێوازی چەقۆکردنەکەیە تەماشای کەن بینەرانی خۆشەویست. ئەمە چەقۆکەمان. چەقۆکەمان تۆزە کولیشە ئەینا ئەمەیان بەکارێنین. واتای تر بەو شێوازە بە هیچ جۆرێ پەنجەی خۆو نابڕی چونکە بەخوا چەقۆگرتنی شێف لێزانینە وایە؟ بەڵێ ئەگەر تۆ بە هەر شێوەیەک ئەگەر تۆ دەست ئاوا بگری ئەمە غەڵەتە لە شێوازی ئەتوانی شتەکەی پێ ببڕی بەس بە recipe ئەڵێ چەقۆ گرتن غەڵەتە ئەبێ باشتر بێت. شێف ئەوە ڕۆزمارێکێ تۆزێ لە ئاوا دایەنێم بۆی بە باشی پاک بێتەوە باشە؟ زۆر سوپاس. شێف قارچکە بێ بشۆردرێتەوە؟ وەڵی من خۆی نایشۆم وانێ بەڵام پێش وەخت بە کلێنسێک پاکم کرۆتەوانێ. شێف ئاری حەزی زۆر لە پرسیارێ. توانی لێکی توانی توێژێکی پێوەیە. لە قارچک ئەوانەی کە ئەیانەوێ قارچک سوور کەنەوە ئەم شتە بە قسەی من کەن شێفیش سە خۆی ئاماژەی پێ کرد بە کلێنسێک بەس بیسڕەرەوە خۆڵەکەی لێکەرەوە باشە بیخەرە ناو پیاز و ڕۆنەوە ئینجا تامەکەی ئەزانی چی ئەمە گەر بەس قارچک ئەتوانی بیشی کوڵێنی ئیسفادەی لێ بیکوڵێنی بیکوڵێنی بەڵێ ئینجا وابزانم شێف تۆ بێ ڕۆژە وتت قارچک گەر سەری بنیتەوە زۆر ئاوایەتەوە؟ بەڵێ. ئەگەر سەری بنیتەوە زۆر ئاوایەتەوە ئەگەر پیازی تێکەی ئاوەکەی کەمترە واتە بەڵام تۆ تەماشاکەن ئاوی قارچک. یانی چی ئەگەر پیازی تێکەی ئاوەکەی کەمترە؟ قارچک خۆی بخەرە سەر باشە ئاوی زۆر ئەیاتەوە تۆزە پیازی تێکەی ئاو کەمتر ئەیاتەوە واتە تیا ئەمێنێتەوە نابێ بە هەڵم زۆر جار یان بۆچی ئەڵێن قارچک لەسەر خەڵوز ببرژێنی باشترە. خەڵ لەسەر چی؟ خەڵوز یان غەڵوزە؟ وتە چی تۆ کامیانە؟ وتم خەڵوز. تەواو ئافەرین لەسەر خەڵوز. دروستکردنمان هەیە ئەزانی مانگی ڕەمەزانە بەڵام ئەو خواردنانە پێشکەش ئەکرێ کە لە ئێستەوە بە خانمان ئەڵێن بۆ ئێوارە بەم شێوازە ئامادەی کەن لە مانگی ڕەمەزانین ناتوانین تامی کەین بە ڕۆژووین لەبەرئەوە بە هیوادارین ئەو خواردنە تەندروستانە بێ کە خانمان ئێواران بۆ بەربانگ ئامادەی کەن. جا ئێستاش کاتی زۆر ماوە دڵنیام خانمە بەڕێزەکان فریا کەون کە ئامادەکاری باش بکەن جا بزانین شێف گەیشتووە بە کوێ و خواردنەکە و چی بەسەرا و شێف. گەیشتی بە چی؟ ئامادەم. ئامادەی. دە داینە خواردنەکان با بیبینین لە ئێمە شاشە سێ بینەرە بین. ئەوەت. ئێ باسی شیکە بەمان چی کردووە چی نەکردووە. نا من سەیرم کردن لەگەڵ دکتۆری بەڕێزا بووم دەستان خۆش بێ. بژیت. سپاس. جا من لە ماڵەوە زۆر حەزم لە ئێسێ کاهوو هێنمە کاهوو بۆ چەوری زۆر ئیسفادەی هەیە. بۆ چەوری؟ ئا وەڵا زەڵاتەیش. باشە. یانی هەموو کاتێک ئەڵێم هەموو کاتێک لە ژیانما الحمدللە یانی زۆر وەکو ئەڵێ حەزم لەو شتانە هەیە ئەڵێم لەگەڵ خواردنا بیخۆن لیمۆ. سەوزەواتەکان دکتۆر وتی زۆر باشە مامۆستا. ترشیات و هەروەها زەیتون. مامۆستا زۆر خواردن ئەچێتە بابی حەرامەوە؟ ئەی خوایە ئەفەرموێ کلوا واشربوا ولا تسرفوا انه لا یحب المسرفین خوای گەورە فەرمی بخۆن و بخۆنەوە بەڵام ئیسراف مەکەن زیادخۆری مەکەن. برادەرێکمان هەیە نازانم کەناڵەکە خۆی لەسەرمان نییە وانیە؟ بەڵێ. تەواو بووە؟ نەوەڵا لە پەخشانی مامۆستا گیان چاوەڕێکەی شێف تا. جای فەرموو هەیە لە ڕەمەزان ئەونەی فاسۆلیا خواردووە کاچێ بۆ نوێژ دەنکە فاسۆلیاش ئەکەوێتەوە خوار خەتەرە. دەستەکانت خۆش مامۆستا گیان. چای گەیشتی بە چی شتێکمان بۆ باس کە گەیشتی بە چی چی و کرد لەم ئاخیرە؟ پێمان بڵێ. بە دوو نەوع دامان ناوە ستێکەکە یەکیان لە ناو سۆسا خۆش کراوە یەکێکیان سۆسەکەی بە جیایە. باش باسێکی ئەو پەتاتەیەمان بۆ بکە چۆن ئەو پەتاتەیەو دروست کرد شێف؟ ئەو پەتاتەیە خوا زۆر قورسە. ئێ. ئێمە مانەوێ شتە قورسەکان ئاسان کەین لێرە شێف. ئێمە لێرەین بۆی ئاسانی کەین. دەی پێمان بڵێ چی لێ کرد پەتاتەکە؟ پەتاتەکەمان کوڵان. کوڵانت؟ 20 دەقە 25 دەقە کوڵانمان. باشە. یاوە کردمانە ناو مەنجەڵێکەوانێ بە کەوچکێک پانمان کردەوانی هان بۆ یەمی وەکو هەویری لێ بێتەوانێ بەڵێ. باشە. کەرەمان بۆ زیا کرد لەگەڵ ڤیجیتا و شیر و یەک تۆز کرێم. زۆر باشە دەست خۆش بێ شێف. ڕۆزمارەکەش fresh ەکەمان بەکارهێنا و دەست خۆش شێف ئادەی قاپەکەمان پیشان بە بزانین تەواو بزان پیشانیان نا هاوڕێیانمان ئەوەتە ئه تەواو زۆر جا هیوادارین ئینشەڵا لەسەر سفرە و خوانی هەموو لایەک هەموو خواردنێکی باش بوونی هەبێ و خانمە ئازیزەکانیش ئەگەر حەزتان لێ بوو ئەتوانن بۆ ئێوارە بۆ خێزانەکەتانی ئامادەکەن دەست و چاوو خۆش بێ شێف دەست خۆش شێف گەردنیشمان ئازاکەن بینەرانی خۆشەویستم خواردنە خۆش و تایبەتانەتان پێشکەش دەکەین کە هەمووان بەڕۆژوون، بەڵام هیوادارین مەبەستمانە ئێوە ئێواران بتوانن ئەو خواردنە تەندروستانە بەم شێوازی کە شێف ئامادەی ئەکات ئێوەش لێ بنێن و ئیتر با تۆزە دووریش کەوینەوە لە هەندێک بابەتی برنج و فاسۆلیا ئەوەی مامۆستا باسی کرد و خواردنێکیش بن بەڕاستی بۆنی دەم خۆش بکا کاتێک کەچی بۆ نوێژ و تەراویح ئەوەش لە دینا شتێکی ترە بەڕاستی بێ بۆنت پاک بێ.